تازە یارێکم گرتووە لەگەڵا خۆم زیرانە دەڵێ مانجی چاردەیە دێتە دەرێ عەسرانە ئیشارەت دەکەم بدێ هەموو ماڵم وێرانە ناوێرم بیترشێنم کاک میرانم میوانە دوایێ زەریمەم دەکەن ئەلەو ماڵ و خێزانە پایەدار بێ کاک ئەحمەد خۆشەویستی زۆرانە ئەو ناوانم بۆ بێنە بۆیان بڵێم لەو بەندانە بازم گلەیە دەکەن وەڵاو میوانانە پایەدار بێ کاک ئەحمەد لە بۆ ئەحمەد گەردیها خۆشەویستی زێرانە بەڕێبواری هەر دەڵێم ئەو بەندەم بۆی دانا بۆ عەلی مەلازادەی کا پێم نەڵێ نەزانە چووکەی ژیار خۆشناویم چووکەی زیار خۆشناویم ئەو بەندەم بۆی دانا پایەدار بێ کاکەریار زۆر بەخێرەی کاکدانە بۆ ملازم عەبدوڵڵای ملازمی ملازمانە دەڵێ لێک دەدەم بەندان هەکشێر بێە چاوانە دووبارە دەیڵێمەوە ئەوەی لێرە میوانە لە خدمەتیاندا ئەمە هەرچی پیرە جوانە بە بۆ ئەژار قەسابی دووبارە لەو بەندانە لەگەڕ ڕابەر قەسابی لێک نەبن نەو دووانە ئەمەی سەرباز خەرازی با پێم نەڵێ نەزانە قەولە ببمە با پیرە بە ماڵە شێخ مەولانە زۆر کەس سەستی پێ ناکەن دەڵێن جا بە قورعان دەی دەڵێن جا بە قورعان دەی لەو بۆست و تەمەنانە تەمەنی زۆر گچکەیە تەمەنی زۆر گچکەیە وەڵڵا هیچ نادەزانن بە زەردی ئەو شەیدانە پایەدار بێ کاکەردی خۆشەویستی زۆرانە بای و بیار دەڵێن مێسامە و بەندەدانە لە خدمەتدا سۆیدامە کاگەڵ گوردم لە شانە پایەدار بنە ناڵن بوو دەڵێم لەو بەندانە ئەگەر دیسان هەڵمات بم خەنە و زیندانە لە زیندانی بێباکن زیندان جێگا شێرانە کەڕەتێشیان گاز کردم کەڕەتێشیان گاز کردم جا لەسەر ڕەو زمانە هەڵمەد منتیک و سادە هەڵمەد منتیک و سادە ئوستادی ئوستادانە هەموو شاگردی تونە هەموو شاگردی تونە ئەو کامیرەوانە هەرچی شاگردی تونە ئەو کامیرەوانە ئەوە هێ من لێرەیە ئوستادی ئوستادانە کاکە ژیان دەفهم بکەی بە ماڵێ شێخ مەولانە دوایێ هەمووی بازەکەم مەڵایی ئەشۆکانە چوونتە سووری باوانیە خۆشەویستی زۆرانە پایەدار بێ کاگامان زێستامە و بەندەدانە خۆم دەکەم بە قوربانی کاگامانجم لە شانە مقابلەچیان کردم مقابلەچیان کردم شەوێکی لەو شەوانە لەگەڵ هونەرمەندێکی جا کاگامان زیاندانە گوتیان چیان وستادە وەڵڵایی لەو دوانە گوتم ئامانجیاخی وستادی کەلیمانە ئەمن ماساوێ ناکەم بە ماڵێ شێخ مەولانە ژیار دەڵێ هەر درێژە وەڵڵایی ئەو بەندانە دووبارە دەیڵێمەوە چی خەرشی قۆڕیتانە ئەرەوەی گۆران یەکت بۆ دەڵێم نەتبیستە بیژیانەکەم گۆران یەکت بۆ دەڵێم نەتبیستە بیژیانەکەم لەم گۆرانی ئاباسی وەسفی جوانی تۆ دەکەم لەم گۆرانی ئاباسی وەسفی جوانی تۆ دەکەم باسی نەهاتن و تۆ نافاتی تۆ دەکەم بەڵام من لە تۆ دوورم سەرگەردانم من سیکەم دڵی شێتم ناتوانی دڵی شێتم ناتوانی مردم هەندی هاوارکەم بەبێ تۆ ئەلەو ژینە تەنیامە ئەمەن چی بکەم تەنیامە چۆن دەتوانم ژیان بەبێ تۆ وەڵکەم بنە ماڵی بنە ماڵی بنە ماڵی بۆ کاکۆ قۆڕیتانی بە گۆڕی مردوەکەم ئەم شۆ باوەزاوایە خۆمی بە قوربانەکەم بەمام شێرواندا دەڵێم پشتمی پێقەیم دەکەم سولحی زەلام کوشتنێ بەمام شێروان حەلەکەم بۆ ڕێبواری بەزازە خۆمی بە قوربانەکەم بۆ ڕەنجۆی مەحامیە ئەو بەندەی پێشکەش دەکەم هەر مشکی لە گلێم ڕوویدا من بە ڕەنجەی عەلیەکەم بۆ مەحموودی خۆشناوە جێبگرە برەهایەکەم بۆ مەحموودی خۆشناوە جێبگرە برەهایەکەم سەرمۆر عایدی خۆت بووە سوێن بە گۆڕی مردوەکەم بۆ بژاری دۆستکیە ئەم بەندەی پێشکەش دەکەم لە ڕۆژی ئاخیرێشدا قەد ئێوە لە بیر ناکەم بۆ هەڵگوردی خۆشناوە هەر دەبێ نێوی تێ بکەم سڵاوێ گەرمەنێرم ڕێبوار بەزازە کەسەکەم بۆ ژیاری خۆشناوە خۆمی بە قوربانەکەم
محمودی مەلا قەرا ئەو بەندەی پێشکەش دەکەم چاوی من برای زاوە خۆمی بە قوربانەکەم بۆ ئەحمەدی برامە ئەم بەندەی پێشکەش دەکەم بۆ دانەری خۆشناوە خۆمی بە قوربانەکەم هەر پایەدار بێ و بژی نێوی ڕابەر تێدەکەم بۆ عەمەی چاوشین دەڵێم ئەم بەندەی پێشکەش دەکەم ئەوەی ڕقی لەوی بێ وەڵڵا لە دارەی دەکەم ئەمەی سەرباز قەرازی دوو حەی خێرت بۆ دەکەم چاوی ژیار بندیانە برازایە جوانەکەم هەر پایەدار بێ و ئەحمەد خۆمی بە قوربانەکەم تەحیە خاسە ئەحمەد چاوی منە ئەحمەد سەنیۆڕم ئەحمەد خۆشنا و بەز بەس خۆشنا و خۆشنا و بەز بەس خۆشنا و بۆ ئەم شۆ برای زاوە ئاوا لە دکرێ دەکەم سڵاو لە خاڵە باوە خۆمی بە قوربانەکەم ویستیشت بۆ حەفلەکەت من دێم و خزمەتت دەکەم لەگەڵ مامۆستایەمەز ئەو بەندەی پێشکەش دەکەم چاوم ئاغای قەرازی خۆمت بە قوربانەکەم خۆمت بە قوربانەکەمە هزار ماشەڵا جوانە و کارمام زێر لای بێریاتی جوانی ئەوای تێدانیا شاریم نارە و قەڵاتی سەری کوڵمەی دەدرەوشێ هەروەشیش و شەواتی راس و کەوێنە جوانە دووریتی لە خەیاتی هەموو عەسران دەیبینم دادەنی شێ بەماتی هەرکای مەلابان دەدا دێتن وەختی سەلاتی خۆی لە بۆ شێوادەم دەستە سەر بەردەتاتی چەند بەناس نوێژێ دەکا دەخوێنێت تەعیاتی دی بەگەدن لەسەر ژێڕم تا گوندی بیرە باتی شیرنی دەڵی نەباتی خۆ دەڵی ئاوی حەیاتی ئەو سایە بووە دەڵەدارم ئەوەڵ ناسیب لە چاتی دەیگۆ گەرسە و نەبم تۆ ئامان زینزیباتی هەولێرد لەسەر ژێڕم شعریم نارە و قەڵاتی دەڕەوە خۆی دەلەنجێنێ وەک ماستی سووادواتی شەقەی لێرم لە کوڵمان وەک دەمانچەی کڕواتی بۆ باوانی زاوایە نایڵم بە کزوماتی کاک ئەحمەد برای زاوای بە خۆم دەبرم لە باتی شادی باڵێر خۆشناویە بیبینم بە قەفاتی بەندەی ئەحمەد عەدادی سەرچاوی بەندەی هاتی بژی عەممە کامیری ئەو گۆرانیەی خەڵاتی شادی ئەوتە خۆشناوی دڵخۆش بێ لە حەیاتی ئەمە گەردی لە شێیە زوو بگا بە هاواتی شادی ڕێوار بە زازی دڵخۆش بێ لە حەیاتی ئەمەی سەرباز قەرازی ئەشهەد و کارەساتی ئەمن ئەمەم خۆش دەوێ بە دوور بێ لە ئافاتی شاد بە سەرباز قەرازی دەڵی پاشای وڵاتی لەگەڵ ژیار بنیانی ئەو گۆرانیای خەڵاتی مادەم باوان زاوایە ئەمن نایڵێم بە ماتی داوایەک ماسم لێ کرد هەروەدە زانی خێرە جوانی وەک تۆم نەدیوە پەسەندی نێو هەولێرە یارێم دەنێ بڵاندایە خەراجی گۆڵ بژێرە لە بەرەو شینگە دەمرم دەڵێ نانی سەرسێرە جوانی وەک تۆم نەدیوە پەسەندی نێو باژێرە ئەگەر نابی بە یارم چیری نامە منێرە ئەحمەد خۆش ناو لێرەیە داوێکی ژێرە لێرە دووسەتی بە من داوە دووسەتی بە من داوە تاکە زاری منێرە دووسەتت بە من داوە تاکە زاریان منێرە هەرچی لێرە میوانە هەر هەمووینەوەی شێرە هەرچی لێرە میوانە هەر هەمووینەوەی شێرە چووکەی مەحموود خۆشناویم داوێکی ژێرە لێرە مەڕوانی محەممەد سوڵتان ئەشواتۆ تێرە بۆ کاگرابەر قەسابی دەزانم یەکەم شێرە میران نێلەوە خۆشوی ئەتۆ جوان جێرە لێرە هەرچووکەی کاک مەحموودین هەرچووکەی کاک مەحموودین شازی گەنجی هەولێرە ئەو بارە دێڵێمەوە ژیار جوان جێرە لێرە ئامانجاقی لێرەیە بەندی باران و هێرە ئامانجاقی لێرەیە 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 هەر بەندی لێ دەباری خۆی مام
مامۆستای هەولێرە ئەوە ئەمانجیاقیە بە دنیا دەکاژێرە هەرچەندی وەسفی بکەم هەردەندی وەسفی بکەم وەڵایی کەمە لێرە بۆیە من خۆشم دەوێ دەزانم یەکە نێرە ئاغلێ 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 وایلێ وایلێ نوری چاوانم لەیلێ بۆ تۆ مردم سعادەت بۆ تۆ مردم سعادەت جارگۆ دڵی سووتاندم ئیمانی لێ ئەساندم جوانی خۆت پێنواندم زۆر بە جوانی و بەعادە ساوکاری بە میگبەت بژیر لە چاردەی دوو گوڵەکەم گوڵی سوورم پێشکەش کرد لە چاردەی دوو ژیانەکەم گوڵی سوورم پێشکەش کرد هەناسەی دڵی من بوو خۆم بە فیدایە و دەکرد ڕۆیی ڕۆیی ئەم شۆ یار بەجێی هێشتم هاوار چەشینم دەکرد هەر ئەیگۆ تازیە بارم زلی ڕەشم لەبەر کرد زلی ڕەشم لەبەر کرد سەرم سپی نەبوو ئەتۆ سەرمت سپی کرد نەمزانی خەفەت چییە تۆ خەفەت بارمت کرد دابڕانم نەدەزانی بۆ تووشی دوورمت کرد سڵاو لەی هیوای خۆشناو ئەو بەندەم بووە بەڕێ کرد بۆ خاڵی هیوان خۆشناو خۆم بە قوربانی وی کرد دڵم ئەنوەر خۆشناوە دوێنێ شەو زۆرمان دیم کرد داوای لێبوردنم لێ کرد خۆم بە قوربانی وی کرد بۆ خاڵە مەحموود دەڵێم بۆ تۆ دڵم دەست و بەر لە چاردەی دوو دوێنێکە لە چاردەی دوو دوێنێکە بژار چ دەکری دەکرد بەوەنەو شەیجام ڕەشم بەوەنەو شەیجام ڕەشی ئەو بەندەم بووە بەڕێ کرد ئەم بەندەم بووە بەڕێ کرد وەنەو شەجام ڕەشەکەی وەڵڵا پڕگوڵی سوور کرد لە سەتی ڕاوەستا بوو ئەم نیژنی گاویم دەکرد لەگەڵ یار بە دوو قۆڵی هاوار دەکری پێ دەکرد هاوار دەکری پێ دەکرد جوابی نەدەدامەوە هەزار سەلامم لێ کرد جوابی نەدەدامەوە هەزار سەلامی لێ کرد پێمان بڵێ دوێنێ هاوار چ دەکرد پێ کرد هاوار چ دەکرد پرە نووسنی چ آفرم توب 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 شێت و دێوانەی کردم یار بەو بەژن و باڵایە لە جوانی وێنەی نییە قابیلی ماشەڵایە لەبەر سەر کۆڵەمەی دەمرم وەگەڵ ماسوود تەڵایە سەد خۆزگەم لەو خەناوکەی لەگەڕێدەنی لەیلایە لەبەر جودمەمشی دەمرم وەک هەنایری ساوایە بەم ماچی لێوی نەبێت بە هیچ سێبووریم نایە باسی پیاو نەشە دەکا وەگارەک و ڤۆدگایە قاقاو پێکەنینەکەی هەر دەڵێ مۆسیقایە یاری من قوتابیە و خوێندکاری پەیمانگایە ئەوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە وەختی من هەر خەریکی سنافوی نستایە وێنە ساوم پێکەوت دیتم لە بەر دەرگایە جوانی وەگە و ئۆلیەی بوو لە بەهەشتی خودایە ساشی و چۆنیم لەگەڵ کرد دەیگۆت سید لە دڵیدایە پایەدار بێتن خوایە بە شادیە عەبدوڵڵایە بەندەی عەبدوڵڵا شوانی ئەو لەو مەزنی سایدایە خۆشناوەکان بۆم شاد بن بەستامە تێ هیوایە بۆ بنە ماڵەی مام تاکۆی کەسیان دەرەقەت نایە وا مام شێروان لە شێیە چونکە بابی زاوایە شادی ڕێوار بەزازی ژیار خۆشناو لە دوایە بەندەی دانەر خۆشناوی کاکە هەریات لە دوایە هەر پایەدار بێ هەژار دۆستێکی بە وەفایە شادی ڕابەر قەساوی دەڵی تۆفان و بایە ئەمەی سەرباز قەرازی چاوی لە چاوم نایە من مەڕوانم خۆش دەوێ سوێن بە وەڵڵا و بیلایە عەلی بەرنەشەی لێدا دەنجی ئەو سازەی نایە پایەدار بێ کاگاشتی ئاشتی بە جوانی لێدا ئەم نیش دێمە سەمایە لەگەڵ سەرباز قەرازی دۆستێکی بە وەفایە شاد بێ ئەو هونەرمەندە دەڵێ تۆفان و بایە هەتا سبیانێ دەیڵم ژیارم لەگەڵدایە ژیار بە قوربانت بم خەتام نەگری لە دوایە ئەوە قسەی هەڵمەتیە سوێن بە وەڵڵا و بیلایە ساعێ بەو زمانەی بی کەس دەرەقەتت نایە سڵاو لە قەومی کوردم بەربەدە سڵاو دەکەم لە عێراق و ئێرانێ چاوی ئەمە مازەکەم ئەو بەندەش لێرە دەڵێم لێرە خۆوێژی دەکەم ئامانجیاقی جێ لێوێ سوێن بە گۆڕی مردوەکەم
ژیارت لۆداغ دەکەم بەڵام جا بە قورعان دەی زۆر شەرمێ لە تۆ دەکەم ژیار بندیان لێرەیە ئەوڕۆکە ئەوڕۆکە هەر چاو لە ژیاری دەکەم دەڵێ قەرازی وەڵا سوێن بە گۆڕی مردووەکەم دەیەوێ پێرم بکە دەیەوێ پێرم بکە گەر زەمین زۆران بکەم بژی خاڵە هەر بژی خاڵە عەلی جێ لە من بێ چاوەکەم هەرچووکەی کاگاشتیمە قیامە تێوەرپا دەکەم چون کاکێ من لێرەیە بۆ خۆم تەسیقی دەکەم ئەگەرە تۆم لەگەڵبی ئەگەرە تۆم لەگەڵبی عاشی بە دنیای دەکەم ئاماجاقی لێرەیە ئاسڵەوەی لێ دەکەم باید دەربێ ئینشاڵڵا باید دەربێ ئینشاڵڵا ئەو بەندەی تەقدیم دەکەم هەرچووکەی کاگارامیم هەتا زیندەجێ دەکەم ئەمنیش قرارە وەڵا لەسەر کارێزبار بکەم تازە ئاردێکم کڕیوە لێرە خانوێکی دەکەم خۆڕیتانی لێرەنە ئیفتیخاری پێ دەکەم هەر مشکیلەکەم توشبی وەڵا تووشین گۆی دەکەم وەڵا تووشین گۆی دەکەم ماشەڵای لێ بەجوانە دەرمانی گشت دەردانە ئەلەم خاڵە و لەو لێوەی کامەی ماسکەم لە دوانە لە بەریە و بەژنەی دەمرم ئەوەی دار حەیزەرانە ساقی وەرە بۆم پێکە ئەم شۆکە بە پەیمانە ئەو هەڵگوردەی دەدوێنم نوری چاوی کوردیانە لە چاوم خۆشتر دەوێت بۆی دەڵێم لەو بەندانە سڵاو لە حەمەی گەردی و یوسفی بەنزی خانە بۆ ڕێبواری بەزازە گەورەی بەزازەکانە بۆ عەلی مەلازادەی لێی بدەهم بۆ پەنجانە ژیان خۆشناو دەدوێنم بۆی دەڵێم لەو بەندانە بۆ دانەری خۆشناوی خۆشەویستی زۆرانە وەڵڵی خاڵە هێ من لەگەڵ عەباسی جوانە ڕێدانی دێکاک هەریان بۆی دەڵێم لەو بەندانە هەر پایەدار بێ هەژان خۆی گەورەی قەسابانە ڕابەر قەساب دەدوێنم بۆی دەڵێم لەو بەندانە عەمەی سەرباز قەسابی برازای ژیار بندیانە بۆ مەڕوانی محەممەد سوڵتان ڕۆڵی محەممەد سوڵتانە ئەیوب خالی دەدوێنم بۆی دڵێم بە پیاوانە بۆ ئاسۆی مەلازادەی تانجی سەری بندیانە هەڵگر خۆشناو دەدوێنم مەردە لە خۆشناوانە بۆ ڕەنزەری برامە و معامی لەوی جوانە یادی زاوە زێڕینە و هەر بە یادی باوانە ئەڵڵا لێکیان مەکە ئەو لەگەڵ بوو کە خانە بۆ مەحموودی خۆشناوی بی ئێم هەر لە تۆ جوانە سەڵاو لە خاڵە بژار خۆشەویستی زۆرانە لە چاوم خۆشتر دەوێ کوڕی ڕۆژی تەنگانە سەڵاو لە ماما ئاماز بۆی دەڵێم لەو بەندانە دڵم مامازی زیبات خۆشەویستی زۆرانە ئوستازی هەمومانە وەڵڵاهی ماما ئاماز بۆی دەڵێم لەو پیاوانە ئەوها دەرناینی ئەگەر وانەبی لەو زەمانە وانەبی لەو زەمانە